لە تەمەنی 11 ساڵی وەکو شاگرد دەستی بە کاری چاکردنەوەی ماتۆر سکیل کردووە و ئێستا تەمەنی 22 ساڵە و بۆتە وەستایشی لێهاتوو. شارەزایشی باشی هەیە و کێشەی ماتۆر سکیل ڕاستەوخۆ دەزانێ و چاکی دەکاتەوە. دەنگی بەرزی ماتۆر سکیلەکانیش بۆ ئەوە دەگەڕێنێتەوە کە گەنجان دەستکاری ئەگجۆزەکەی دەکەن. بە پێنج وەرەقە یان بە شەش وەرەقە ماتۆرش سفر دەکڕیتن، وەنیە بە ئەگجۆزەکەی بیلادی ماتۆرەکە لێخوڕیتن، ناو ئەگجۆزەکەی دەردێنیتن، دەستی ئەو تڕەتڕی پێ دەکات، ئەو خەڵک بێزار دەکەن. ئەگجۆزە ئێستا بۆ نونە بیکڕیتن، سەوتی زۆر گەورە بیتن. خەڵکەش دەچێت بە بەسی هەزار بە 30 هەزار ئەگجۆزەکەی لۆ دەگۆڕیتن، سەوتەکەی گەورە دەبیت. ئەوەش دەتەمایەوەی خەڵک بێزار بیتن. فرۆشێرانی ماتۆر سکیل و هاوڵاتیان بە شێوازی جیاواز باز لە دەنگی بەرزی بەشێک لە ماتۆر سکیلەکان دەکەن. ماتۆر بۆتە مای بێزارکردنی خەڵک، داوای لە حکوومەتەکەین لێپیچینەوە بە تابەتی لەو دوکاندارانە بکەن کەوا ئیشی ماتۆرەکان، دەستکاری ئەگزۆزەکەکان هیچ حیساب و کتاباتێ بۆ خەڵک و ماڵەکان ناکەن. ئێمە ماڕمان لەسەر دووسایی دێکە، نە شەوانمان ئیسراحەتە، نە ئەتوانی تەنانەت لە ناو باخشەکانیشمانە داونشین. زۆر شەخسەیە ئیشی لەسرە، کاسبی لەسرە، عایلەکی لەسرە، عملەیە پێستەیشێ بەچیە قانون بەکاربینە. بەخۆمان ئەما لێرە کە بێفرۆشین سەوتی گەورە نییە، ئەو کەسەی کە دەکڕیتن دەچی سەوتی گەورە دەکا تێدەگەی برام. ئەوەی کە دەکڕیتن ئەو زەمندارە عەزی لێ گەورە بیان خەرچی پێیس ئاسکە ڕزقەکەیمە پێ ناشرینکە. دەنگی بەرزی هەندێک لە ماتۆر سکیلەکان لە کۆڵان و شەقامەکان بۆتە هۆی بێزارکردنی هاوڵاتیان و ترساندنی منداڵان. بەشێکی زۆریشیان ڕێنمایەکانی یاتوچۆ جێبەجێ ناکەن. وتەبێژی یاتوچۆی هەولێریش دەڵێت هەر ماتۆر سکیلێک ڕێنمایەکان جێبەجێ نەکات دەستی بەسەردا دەگیرێت. یعنی ماتۆر سکیلێک ئەگەر ببین لەسەر شەقام، ئەگەر هیچ دەستکاری دەنگی ئەگزۆزەکەشی نەکرد بێتن، کاتێک گوتم ئەو دوو بەڵگەنامانەی نییە و پێداویستەکانی سەلامەتیشی نیە لە بۆ لێخوڕین، ئێمە دەستی بەسەردا دەگرین. پاشمانەوەی ماتۆر سکیلەکە ماوەیەک ئەمرێکی وەزاری وەردەگرین بە تێکشکاندنیان. بەشێکی زۆری ئەو ماتۆر سکیلانەی لە شەقامەکانەیە تۆمار ڕەکراون و سەردانی پشکنینی ساڵانەش ناکەن. ئەمەش بۆتە هۆی ئەوەی بەشێکی زۆری ئەو کەسانی ماتۆر سکیل لێدەخوڕن دەستکاری ئەگزۆزەکەی بکەن بە دەرخستنی دەنگێکی گەورە. ئەمەش بۆتە هۆی بێزارکردنی هاوڵاتیان و هاوڵاتیان داوا دەکەن لایەنی پەیوەندیدار چارەسەرێک بۆ ئەو دۆخە بدۆزێتەوە. ئازر فاروق، کوردستان 24، هەولێر.